سلام خانمانی بەڕێز، سەیرێکی ئەم هێلەکە بکەن بۆ ئەو ئافرەتانەی کە ئۆڤەریان نیە یا نەقێم ناتوانن ئۆڤەرکەن. سەیرێکی ئەمە بکەن، ئەمە زۆر سوودێکی باشی لێ وەرەگرن بۆ دوورینی ئێلەك و کەوا. ئەمە قەیتانێکە، زۆر شتێکی باشە بۆ ملیوانی کراد، بۆ هەر شتێک کە نەتوانی ئۆڤەریکە یا بۆ ئەو کەسانەی کە ئۆڤەریان نییە دەمولێوی شتەکەی پێداپۆشن. پارچەی هەزارە و زۆر زۆریش باشە. ئێرە بگرە بەم شێوەیە، خۆی ئامادە کراوە بەم شێوەیە دەیدەی لە لێوی هێلەکەکە یان کەواکە. باشە، سوودیشی ئەمە؟ سوودی ئەوەیە دەمولێوی کەواکەدا ئەپۆشێ، نایەوێت تۆ دوو پێجار کەواکە بنووشێنیتەوە. کە گەیشتیتە ئەم سوچانە دەرزیەکە بەم شێوەی ئەەکەی بەناوە دەرزیەکە ئەەکەی بەناوە، ئیتر سوچێکی زۆر جوان دەرەچێ. ئەها، دەرزیەکە چۆ بەناوە؟ ئینجا من هێلەکەکەم وەرگێڕا. ئێستا پیشانتانە دەم کە زۆر سوودی لێ وەرەگرن و بۆ ملیوانی کراسیش هەر ئەمە بەکاربێنن. ئیتر ملیوانی کراسەکە نە لۆجەکات نە هیچ. ئێستا گەیشتینەوە بە سووچ چیەکەین دەرزیەکە ئەەکەینەوە بەناوە، سوچێکی ڕێک دەر ئەچێ کاتێ دەرزیەکە بکەی بەناوە، سوچێکی ڕێک دەر بچێت. ئەمە لە جیاتی ئۆڤەر بەکارێن؟ بەڵێ، ئەمە لە جیاتی ئۆڤەر. لەبەرەوەی ئەمە نەقێمە، ناتوانم ئۆڤەری بکەم، کێشەم بۆ دروستەکات. جا با من تەواو وردەکاریەکان نەڕۆم لەسەری تەواوی بکەم با ئەوەی کە پێویستە پێتان بڵێم. ئەمە کە ئەوەی کە بەرچاوی ئەوە لێمدا ئەمەی ئاوالێتیێ، ئەمیش سەیرێکی ئەمە بکەن. ئەمە ئاوایلێتی خۆی ئەمە ها ئاوا ئەچێت بەسەر قەیفەکە و جا منیش ئاوایلێ ئەەکەم. دوو جارەی نووشێنیتەوە؟ ئاه، دوو جارەی نووشێنمەوە. ئیتر لێوارێکی زۆر جوان و ڕێک دەر ئەچێ. جا سەیریکە بۆەوەی کە تۆ سوود وەرگیت حەز ئەەکەم سەیرێکی ڤیدۆکە بکەیت بە تایبەتی بۆ ملیوانی کراس و ژێر کراس و ئەم شتانە. هەر زۆر شتێکی باشە، زۆر ئاسان کاریت بۆ ئەکا، یانی وا ئەکا ئەو شتە و زۆر جوان و ڕێک دەرچێت. خانمان ببینن، ئاه، زۆر بێکێشە ئێلەکە دەرچۆ بە بێەوەی ئۆڤەری بکەیت و بێەوە هیچ مشکلێکت بۆ دروستکە. لەبەرەوەی من قێمە ئۆڤەر ناکرێت، بەڵام بەم شێوەیە زۆر جوان و کەشخ دەرەچێتساوە. ئەو قەیتانە بۆ بەکار دێنە بۆ لێوارەکان، بۆ ئەمریکا مەکینەی ئۆڤەریانی. بەڵێ، باشە، دەستخۆش.